بەناوی خوای گەورەو میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت ڕۆژێکی نوێ و کاژمێر چوارە مۆندیال شۆ لەگەڵ محەممەد جارێکی دیکە دەبێتەوە میوانتان ئەمڕۆش کۆمەڵێ بڕگە و بابەتی تایبەت بە ڕووداوەکانی مۆندیال قسەی لەسەر دەکرێت و کۆمەڵێک بابەت و داتا و ئامار دەخرێتە ڕوو و بە تایبەتیش وەڵامی دوو سێ پرسیاری زۆر گرنگ دەدرێتەوە کە لە ئێستادا قسە و باسی نێو میدیاکان و قسە و باسی نێو هاندەرانە بۆیە مۆندیال شۆ بە پێویستی دەزانێت ڕوونکردنەوەیەکتان لەو بارەیەوە بۆ بدات و زانیاریتان لەو بارەیەوە بۆ بخاتە ڕوو لەبەرئەوەی جارێکی دیکە گەر ئەو پرسیارانە هاتە بەردەمتان بە ئاسانی وەڵامەکانیتان لابێ. بۆیە بە خۆشحاڵیەوە دەتوانم بڵێم بینەری بەرنامەی ئەمڕۆ بن و سوودمەند بن لەو زانیاریە نوێیانەی کە لە نێو ئەم بەرنامەیەدا دەیبیستن. سەرەتا دەچمە لای بڕکە و بابەتەکانی ئەمڕۆم. یاسین بۆنۆ پیاوی لێدانە یەکلاکەرەوەکان و تایبەتمەندیەکتان بۆ باسەکەم لەگەڵما بن. و بابەتێکی دیکەم پەیوەستە بە چی ڕەچەڵەکی یاریزانە فەڕەنسیەکان لە مۆندیالی 2026 پرسیارگەلێکی زۆر هەیە و گلەیەکی زۆر هەیە کە ئێمە دەڵێین یاخود دەوترێت یاریزان فەڕەنسا هەموو یاریزانەکانی تەجنیسە و هەمویان ڕەگەزنامەیان پێدرا و یاری دەکەن بۆ فەڕەنسا کۆی گشتی فەڕەنسا ئیسفادەی لەوە کردووە ئەمپاپێ گۆڵکاری قۆناغی کرانە دەرەوەی لە مێژووی مۆندیال قسەیەکیش لەسەر ئەمە دەکەین. سوزۆکی سامۆرای ئەسمەرەکەی یابان زۆر کەس دەپرسێت ئەم کوڕە ڕەشپێستە چیەکە لە هەڵبژاردەی یابانە چیرۆکی سوزۆکیش پێکەوە باس دەکەین و کونکردنی گۆرەوی یاریزانان لە مۆندیالدا یاخود کۆی گشتی ئەم کونکردنی گۆرەویانە لە ڕووی زانستیەوە لە ڕووی تەندروستیەوە ئیسفادە و زیان و زەرەر یا سوودەکانی چین پێکەوە قسەیەکی تەواوی لەسەر دەکەین بڕگە و بابەتەکانی ئەمڕۆ وەکو پێم وتن بڕگە و بابەتی تایبەتن لەگەڵما بن تا ئەوەی بە شێوکی تایبەت قسەیان لەسەر بکەین. سەرەتاش وەک هەمیشە دەچینە لای ئەنجامی یاریەکان و ئەنجامی یاریەکانی دوێنێ باس دەکەینەوانێ و دەچنە سەر و یاریانی کە ئەمڕۆ دەکرێت. دەستپێکی یاریەکانی دوێنێ پاش ئەوەی کەنەدا وتمان لە ئەفریقای باشووری بردەوە وەکو یەکەم تیپ گەشتە قۆناغی شانزە بەڕازیل بەرامبەر بە یابان ڕووبەڕوو بووە، گەرچی گێمی یەکەم بەڕازیل بە گۆڵێک دواکەوت، بەڵام لە گێمی دووەم توانی لە کۆتا ساتەکان ئەنجامەکە پێچەوانە بکاتەوە و بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە کۆمپیوتەرەکانی یابانی بردەوە، بەڕازیلیش گەیشتە قۆناغی شانزە. لە ئەنجامی چاوەڕواننەکراوی مۆندیال و گەورەترین ئەنجام، پاراگوای بە گێمێک گۆڵ یەکەم پێشکەوت لەگەڵ ئەڵمانیا، بەڵام گێمی دووەم گۆڵەکەی لەسەر کرا و دواتر یارەکەی درێژەی پێدا تا گەیشتە لێدانە یەکلاکەرەوەکان. لە لێدانە یەکلاکەرەوەکاندا پاراگوای بە ئەنجامی چوار گۆڵ بەرامبەر بە سێ گۆڵ لە مانشافتی ئەڵمانیای بردەوانێ کە تێیدا ئەڵمانیا بۆ یەکەم جار لە مێژووی مۆندیالەکانە بە لێدانە یەکلاکەرەوەکان شکستی خوارد. ئەڵمانیا تایبەتمەندی ئەوەی هەبوو لە مێژووی مۆندیالە ئەڵمانیا چوار جار گەیشتبووە لێدانە سزاکان، هەر چوار جارەکە بردبوویەوانێ، بەڵام ئەمە پێنجەم جار بوو کە بەرامبەر بە پاراگوای شکستی خوارد و جارێکی تر ڕۆحیەت و جەنگاوەری یاریزانەکانی پاراگوای سەرکەوتنی هێنا بەسەر پلان و تاکتیک و ئەستێرە و بایرن و نازانم هەموو ئەم بابەتانەی کە هەیە و جارێکی تر سەلمایەوانێ لەوەی کە ئەڵمانیا لە کێشەیەکی زۆر زۆر گەورەیە بەس جیاوازیەکەی لەوەیە ئەم دەگاتە مۆندیال و تیپی دیکە ناگاتە مۆندیال ئەگینا ئەڵمانیا ئەمە سێیەم شکستی گەورەیەتی تۆمارێکا و لە کۆی گشتی یارەکانی تریش مەغریب بە ئاست و بە توانایەکی بەرزەوانێ بەرامبەر بە هۆڵندا بە لێدانە یەکلاکەرەوەکان سەرکەوتنی تۆمار کرد. یارەکانی ئەمشەو چیمان هەیە؟ کاژمێر هەشت، هەڵبژاردەی کۆتدیڤوار بە ڕابەرایەتییان دیۆماندی و فرانک کیسێ ڕووبەڕووی هەڵبژاردەی نەرویجی ئێرلینگ هالاند دەبێتەوە کە ئەمەش یاریی تایبەتمەندە و ئینشائەڵا ئەمشەو گفتوگۆی دەرەوەی یاریگا دوابەدوای کۆتاییهاتنی یاری کۆتدیڤوار و نەرویج پێشکەشتان ئەگرێت دیتر لە نێوان دە کۆتاییەت کۆتایی چەنە دوای دە کۆتاییەت گفتوگۆی دەرەوەی یاریگا لە نێوانی ئەم یارییە و نێوانی فەڕەنسا و سویددا پێشکەشتان دەکرێت کە کاژمێر دوانزەی شەو هەڵبژاردەی فەڕەنسا ڕووبەڕووی هەڵبژاردەی سوید دەبێتەوە و لە کاژمێر چواری بەرەبەیاندا مەکسیک یەکێک لە میواندارەکانی پاڵاوانتەکە ڕووبەڕووی هەڵبژاردەی ئیکوادۆر دەبێتەوە ئەمەش یارەکانی ئەمڕۆن کە بە هەمان شێوە هەمووان چاوەڕێی یاری سەرنجڕاکێش و یاری تایبەتمەند لە یارەکانی ئەمڕۆ دەکەین ئەمە وەکو ئەنجامی یارەکان کە باسم لێوە کرد بۆتان و قسەی تەواومان لەسەر کرد. دەچمە سەر بابەتی یەکەمی ئەمڕۆم باسی لێدانێکی سزاتان بۆ بکەم تەبعەن خۆتان ئەزانن لە کۆی گشتی یارەکانی دوێنێ ئێمە دوو یاریمان گەیشتە لێدانە یەکلاکەرەوەکان کە کوێ بوو یاری ئەڵمانیا و پاراگوای کە دوانزە لێدان جێبەجێ کرا دوانزە لێدان جێبەجێ کرا لە کۆی یاخود لە کۆی گشتی هەموو لێدانەکانە 20 لێدان جێبەجێ کرا و لە یاری پاراگوای پاراگوای بەنجامی چوار گۆڵ بەرامبەر بە سێ گۆڵ یاریەکەی بردەوە لە یاری مەغریب و یاخود نەخێر بە پێچوانەوە یاری ئەڵمانیا و پاراگوای بە تەکیدێکی لێ بکەم و پێم وابێ یەکی شەش لێدانیان جێبەجێ کرد. علاکولین بە کۆی گشتی لێدانەکان ئێمە قسەمان لەسەر چی قسەمان لەسەر و بابەتەیە بەڵێ 22 لێدان جێبەجێ کراوە تا دوێنێ لێدانی پاراگوای و یابان گەشتە سەرەوەی کە پەنارتی شەشەم جۆنان سانتا کە هاتە سەری جێبەجێ کرد چونکە پاراگوای دوو لێدانی سزای فەوتان وەروە ئەڵمانیا سێ لێدانی سزای فەوتان. لە کۆی گشتی 22 لێدانی سزا کە جێبەجێ کرا، یەکێک لە هەرە تایبەتمەندترین لێدانە سزاکان، لێدانە سزاکانی سامەرڤیڵ بوو. سامەرڤیڵی یاریزانی هەڵبژاردەی هۆڵندا کە پێنجەم لێدان بوو جێبەجێی کرد، یەکێک لە هەرە وەکو یاریزان وەکو ئەرک جێبەجێکردنی یاریزانێک کە لێدانی سزا جێبەجێکا، بە جوانترین شێوە لێدانە سزاکەی خۆی جێبەجێی کرد کە هەقی تەواوی بە تۆپەکەیە، بەڵام لێدانە سزاکە لە دەست درا و یاسین بۆنۆ لێدانە سزاکەی گێڕایەوە. بۆیە من دەچمە سەر quality جێبەجێکردنی و لێدانە سزایەوە quality گێڕانەوەکە وەک لای مشتان ئاشکرا یاسین بۆنۆ تایبەتمەندی ئەوەی هەیە و یەکێکە لەو گۆڵپارێزە نمونیانەی کە جاری مۆندیالی پێشوش هەم بەرامبەر بە ئیسپانیاش بەرامبەر بۆسکەس و سۆلەر و سانابریا یعنی سارابیا زۆر بە جوانی ڕوبەڕویان بۆوانی و لێدانە سزاکانی گۆڕا کە لە لێدانە سزاکاندا مەغریب بەنجامی سێ گۆڵ بەرامبەر بە گۆڵێک یارەکەی بردەوە. طبعا من لەسەر وێنەکە قسەی تەواوتان بۆکەم وەکو جێبەجێکاری لێدانی سزا وەکو یاریزان لە کۆی گشتی 22 لێدانی سزا کە دوێنێ جێبەجێ کرا، لێدانە سزاکەی سامەرڤیڵ، یاریزانەکەی هۆڵندا، یەکێک بوو لە هەرە جوانترین و باشترین لێدانە سزاکان کە جێبەجێ کرا. گەر هاوکارانم وێنەکە زیاتر بۆ بینەران ڕوون بکەنەوە، ئەگەر سەیری وێنەی یەکەم کەن، بەشی یەکەمی وێنەکە، سەیری لێدانی سزای سامەرڤیڵ کەن. وەکو لێدانی قاچ، لێدانەکەی تەواوە، بە بەشی سەرەوەی قاچی لێدانەکە جێبەجێ دەکات، بۆ تۆپەکە بە ئاڕاستەیەکی بەرز لێدەدات، ئەم تۆپە بەرزانە هەمیشە لە مەحاوەلی گۆڵچیدا نامێنێتەوانێ تۆ حەقی تەواو بە تۆپەکایە، تۆپەکە بەرەو زاویە ئەڕوا، بەڵێ تۆپەکە بەرەو زاویە ئەڕوا، تۆ باشترین تۆپی لێدان ئەگەر بتوانی قیاسێکی بەرز لێدانی سزا لێدەی، ئەم یاریزانە پێی دەوترێت بە جوانترین شێوە تۆ لێدانە سزاکەت جێبەجێ کردووە، ئێ بیلفعل سامەرڤیڵ لێدانە سزاکەی جێبەجێ کردووە بە شێوەیەکی تەندروست، بۆی کە ئەگەر بیبینی تۆپەکە وەکو بەرزی ئاڕاستەکەی کە دێتەوانێ بە ئاڕاستەیەکی مەزبووتە لەوەی کە لێدانە سزاکەی جێبەجێ کردووە. لێرەیە تایبەتمەندی چیمان هەیە؟ تایبەتمەندی ئەوەمان هەیە یاسین بۆنۆ یاسین بۆنۆ کە لێدانە سزاکە جێبەجێ دەکات تایبەتمەندەکەی لەوایە کە گۆڵپارێزەکە جوڵەی تەواوی کردووە و توانیوێتی بە شێوەیەکی جوان تەمەرکوزی خۆی وەرگێ و بتوانێ چی بکە ینی لەگەڵ جێبەجێکردنی لێدانە سزاکە کە سامەرڤیل حەقی تەواوی یاوە بە تۆپەکە بۆی کە بابەتەکە ینی زاویەی تەواو بگرێ بۆی کە گۆڵەکە جێبەجێ بکە لێرەدا سەیری وەستانی یاسین بۆنۆ کەن یعنی وەکو وەستانەکەی کە یاسین بۆنۆ کە دەردەکەوێ حاڵەتی لێدانی تۆپەکە گەر جوان تۆپەکە سیر بکەن ینی لەگەڵ دەستی منە سێی تۆپەکەکەن تۆپەکە گەشتۆتە بەرزترین ئاراستەی حاڵەتی گۆڵ ینی بەرزترین حاڵەتە بۆ کێ بۆ یاسین بۆنۆ لەوەی کە تۆپەکە لەگەڵ ستونی گۆڵەکەی هاوتەریب بۆتەوانێ واتە بە بەرزترین حاڵەتی بەرزی سامەرڤیل بە قیاسی تەواو لێدانە تۆپەکەی جێبەجێ کردووە، بەڵام لێرەیە ئەم گۆڵپارێزە ئەگەر خۆهەڵدانی هەبێ بۆ زاویەکە، سەیری تایبەتمەندی یاسین بۆنۆ کەن لە کوێیا دەرکەوتووە، ئەم گۆڵپارێزە ئەگەر خۆهەڵدانی هەبێ بە هیچ جۆرێک ناتوانێ ئەم تۆپە بگێڕێتەوە، چونکە ئەم گۆ تۆپە لە سنووری بەرزی تەواوە جێبەجێ کراوە، بە هیچ جۆرێک توانای گێڕانەوەی نییە، بۆیە وەکو یاریزان سەمەرڤیل ئەرکەکەی خۆی بە تەواوەتی جێبەجێ کردووە. لێرە ئێمە چیمان هەیە؟ لێهاتوویی و ناوازەیی قەرارەکەی یاسین بۆنۆمان هەیە. یاسین بۆنۆ لە کاتی لێدانە سزاکەیا قەراری کۆتایی خۆی یاوە، سامارڤیڵ ئەم تۆپە لێدەداتە زاویەی ڕاست و احتیا یعنی تەوەقوعی تەواوی کردووە یاسین بۆنۆ خوێندنەوەی تەواوی بۆ تۆپەکە کردووە ئەم تۆپە بەرز لێیرێ و ئەم تۆپە لێیرێ بۆ لای ڕاست بۆیە یاسین بۆنۆ جوڵەکەی چییە بە تەواوەتی بە تەواوی لاشەی بە ڕێکی جوڵەی خۆی دەکا بەرامبەر ئەو زاویەی بۆی دەڕوا و بەم لێهاتوویە و بەم قەرارەی کە یاوێتی یعنی بڕیاری 100% یاسین بۆنۆ خوێندنەوەی 100%ی بۆ لێدانە سزاکەی سەمەرڤیڵ کردووە 100% بەبێ هیچ کێشەیەکی تیابێ لە بەرزی لە زاویەکەی لە هەموو شتێک قیاسی خۆی وەرگرتووە بۆیە لەوێشا خۆڵی هەڵنەیە هەموو جوڵەکەی بە قاچ کرد بە قاچ کرد قەرارەکەی یا یعنی ئەگەر بیرتان بێ پەنارتیەکەی لۆنین و بەرناردۆ سیلڤا باس لەواکە لۆنین لە گێڕانەوەکان ئەڵێ قەرارمان ناموو مجازەفەیە بکەین بە لێدانێکی سزای مانچستەر سیتی ئەوانێ بۆیە بڕیارمان نا لە لێدانە سزاکەی بێرناردۆ سیلڤای لە ناوەڕاستی گۆڵدا بمێنینەوانێ ئیتر بەرناردۆ سیلڤا لە یابۆ زاویەی زەمبێکی تیا نابێ ئەوان قەراریان نابوو تەوەقوعیان وابوو یەکێک لە یاریزانەکانی سیتی مجازەفەکە بە لێدانە سزاکەوەی و ئەوە بوو بڕیاریان نا بۆ بەرناردۆ سیلڤا کە ڕێک بەرناردۆ سیلڤاش لێی یایە ناوەڕاستی گۆڵەکە بە هەمان شێوە یاسین بۆنۆ خوێندنەوەکەی چۆن بوو خوێندنەوەکەی 100% بوو بۆی سەمەرڤیل ئەم لێدانە لێدرا بۆ لای ڕاست و سەیری ئەگەر سەیرێکی تۆپەکە کەن لە بەرزترین ئاستا لە ژێر ستونی گۆڵەکەوە تۆپەکەی گێڕاوەتەوە بۆیە ئەمە تایبەتمەندی گۆڵپارێزێکە و کە تەوەقوعی تەواوی سەد لە سەتی بۆ لێدانێکی سزا هەبێ و وەکو ئەرکیش هیچ زەمبێ لەسەر سامارڤیڵ نییە چونکە زامارڤیڵ وەکو جێبەجێکردنی لێدەری سزا وەکو یاریزانێک کە لێدانە سزاکان جێبەجێ بکا ئێمە لە ڕووی وەرزشیەوە لە ڕووی خوێندنەوەی یاریەوە سامەرڤیڵ حەقی تەواوی یاوە بە تۆپەکە حەقی تەواوی یاوە بە جێبەجێکردنی لێدانە سزاکە لە زاویە گرتن لە تۆپی بەرز لە قووەت لە هێز لە هەموو شتێ کارەکەی سامەرڤیڵ perfect ە بەڵام ئەوە ناوازەیی و تایبەتمەندێکە بۆ یاسین بۆنۆ دەگێڕێتەوانێ کە لێهاتووتر بوو و توانی ئەم لێدانە سزایە بگێڕێتەوە کە بووە هۆکاری ئەوەی کە مەغریب جارێکی دیکە دەرفەتی ئەوەی هەبێت کە سەرکەوتن تۆماربکات، چونکە مەغریب لەم یارییەدا بە کۆمەڵێک سیناریۆی زۆر جیاوازدا ڕۆی و دواتر ئیسماعیل سایبری هاتە سەر جێبەجێکردنی کۆتا لێدانی سزا و سەرکەوتنی بۆ مەغریب نووسیەوە لە کۆی گشتی ئەنجامەکانی دوێنێ دوو هەڵبژاردەی ئەوروپی دیکە ماڵاواییان کرد کە تێیدا ئەڵمانیا لەسەر دەستی پاراگوای نوێنەری ئەمریکای باشوور و هەروەها هۆڵندا لەسەر دەستی هەڵبژاردەی مەغریب ماڵاوای کرد و منیش کە پێتان ئەڵێم تەواو مەغریب ئەبێت تۆ تایبەتمەندی وەربگری فێربی لە وەرزش مەغریب پێی ناوتری ئەسپی ڕەش لە مۆندیالە چونکە مەغریب دوو مۆندیالە لەسەر یەک ئیسپانیا پرتوگال هۆڵندا دەرەکا کە ئەم هەڵبژاردانە یەکێکن لە هەڵبژاردە بەێزەکان و یەکێکن لە هەڵبژاردە گەورەکان کە وەکو پاڵێوراوی نازناو ناویان نەهێنرێ بۆیە کاتێک دەڵێی مەغریب ئەسپی ڕەشە ئەوە تێنەگەیشتنی خۆتە بۆ ڕیازە. مەغریب وەکو ئەسپی ڕەش حسێب ناکرێ، چونکە مەغریب ئێستا بەرەو ڕیزی هەڵبژاردە گەورەکانی جیهان هەنگاوی هەڵگرتووە و یەکێکە لەو هەڵبژاردانەی کە هەمیشە بەهێز و بەتوانایەوانێ لە پاڵەوانتەکانا ناوی دەنرێ. ئەمە تایبەتمەندی ڕووداوەکەی دوێنێ و جوانترین جێبەجێکردنی لێدانی سزا لەلایەن سامەرڤیڵەوە و جوانترین گێڕانەوەی لێدانی سزا لەلایەن یاسین بۆنۆوە بە خوێندنەوەی بڕیارێکی دروست بۆ یاریزان. بابەتێکی دیکەمان کە قسەی لەسەر دەکەین و دەمانەوێت لەبارەیەوە بڵێین بابەتی هەڵبژاردەی فەڕەنسا. گلەیەکی زۆر هەیە لەسەر ئەوەی کە یاریزانەکانی هەڵبژاردەی فەڕەنسا هەمویان ڕەگەزنامەیان جیاواز یان دەوترێت ئەمە یعنی ئەمە من گلی و گازندەکان ئەگەێنم ئەمە کەی هەڵبژاردەیە لەوەی هەمووی تەجنیسە ئایا ئەم ڕەخنانەی لە فەڕەنسا گیرێ ڕەخنەی تەندروستن ئایا تۆ کە ئەم گلیانە لە فەڕەنساکەی ڕەخنەی حەقیقین ئایا ئەم کێشەیە ئەمە کێشەیە لە هەڵبژاردەی فەڕەنسا من لێرەوە پێتەڵێم نەخێر ڕەخنەکانتان هیچی تەندروست نییە بیانۆکانتان هیچی معقول نییە تەنها ڕقلێبوونەوەیە تەنها نەشارەزاییتانە لەوەی کە شارەزانین بە تۆپی پێی فەڕەنسا و شارەزانین بە تۆپی پێ کە چۆن بەڕێوەچێ و هەڵبژاردەکانی دیکەش چۆن و چۆن دەکەن و و بە کوێ گەیشتوون ئەینا ئەم یاریزانانە حەقی مەشروعی فەڕەنسان لەوەی یاریکەن و کۆمەڵێ بابەتی دیکەتان لەو بابەتەیا بۆ دەگێڕمەوە. فەڕەنسا وڵاتێکی فرە کەلتوری تۆپی پێیە. 26 یاریزان لە پێکهاتەی فەڕەنسا لە پێکهاتەکەی دیدیە دیشاندا بانگهێشت کراون. لەم 26 یاریزانە سێ یاریزانی فەڕەنسی ڕەسەنن، واتە کاڵین فەڕەنسی ڕەسەن واتە لە دایک و باوکێکی فەڕەنسین. 23 یاریزانیان بە ڕەچەڵەک دەرەوەی فەڕەنسان. بەڵام کێ ماڵین بە ڕەچەڵەک دەرەوەی فەڕەنسان؟ دوایی لە ڕوونکردنەوەی بابەتەکە بابەتی دیکەی تایە. ئایا ئەمە چییە چی نییە؟ ئەوە قسەیەکی تری لەسەرەکەین لەو و 20 یاریزانیان خودی خۆیان لە فەڕەنسا لەدایک بوون و بە ڕەچەڵەک فەڕەنسی سێ یاریزان لە دەرەوەی فەڕەنسا لەدایک بوون سێ یاریزانەکەی کە لە دەرەوەی فەڕەنسا لەدایک بوون مایکڵ ئۆلیسێ ئەستێرەی بایرن میونیخە کە لە ناوچەی هامەرسمیس لە شاری لەندەن لەدایک بووە و لە ڕێی ئەکادیمیاکانی ئینگلتەراوە گەشتەی کرد، بەڵام لە کۆتایی بڕیاریدا نوێنەرایەتی هەڵبژاردەی فەڕەنسا بکات لەسەر ئاستی نێودەوڵەتی. مارکۆس تورام کە ئەویش لە ئیتالیا لەدایک بووە، بە حوکمی ئەوەی لیلیان تورامی باوکی لە ئیتالیا دەژیا و لە ڕیزەکانی پارما لە یاری دەکرد، ئەو لە پارما لەدایک بوو و لە ئیتالیا گەورە لە ئیتالیا ژیاوە، بەڵام یاریزانێکی فەرەنسییە. و پرایس سامبا گۆڵپارێزی یانەی ڕین لە شاری لینزۆڵۆ لە کۆماری کۆنگۆ لەدایک بووە، بەڵام. یاریزانەکانی دیکە هەموویان لە فەڕەنسا لەدایک بوون و ئێستا تایبەتمەندی و جیاوازیەکانی دیکە لەخۆ دەگرێت کە فەڕەنسا وەکو گەورەترین وڵاتی کۆچبەری سەیر دەکرێت. مێژووی کۆچبەری لە فەڕەنسامان هەیە کە مێژوویەکی گەورەیە، فەڕەنسا بە حوکمی ئەوەی وڵاتێکی داگیرکەر بوو هەمووتان سەردەمی لیۆنا پۆناپارت دەزانن کە چۆن داگیرکاری کردو لە ئەوروپا بڵاو بۆتە وڵاتانی ئەفریقا وڵاتەکانی دیکەی ناپلیۆن پۆناپارت کە خۆتان هەمووتان بیستوتانە لەوەی کە چی داگیرکاری کردو و لەم ڕێوە چەند وڵات لە ئەفریقاش هەر زمانیشیان فەڕەنسیە. مێژووی کۆچبەری لە فەڕەنسا بەمەش وای کردووە کە بەشێک لەو شوێنانەی کە داگیر کراون لە هەم فەڕەنسەکان بچنە ئەوێ هەم لەوانیش بێنە فەڕەنسا و لە فەڕەنسا نیشتەجێ بن ئەمەش وای کردووە کە فرە کلتوری لەم وڵاتەدا بە تەواوەتی دروست بێ. سیستمی ئەکادیمیاکان لە فەڕەنسا کە فیدراسیۆنی فەڕەنسا گرنگی بە بەهرەداران دەدات نەک شوێنی لەدایکبوون ئەوان زوو بەهرەمەندەکان دەدۆزنەوەنی و تێکەڵی سیستمەکای خۆیان دەدەن، تەبعەن ئەمە بۆ هەموو وەرزشێ فەرەنسا ئەمە تەتبیقەکە هەر بۆ یاری تۆپی پێ نییە بەڵکو بۆ یاری باسکە بۆ یاری باسکە تەقدیمی کرۆ بۆ یاری بالە تەتبیقێکە بۆ یاری تێنسی سەرزەوی تەتبیقێکە واتە ئەمە پلانێکی گشتگیری فەرەنسیەکانە کە ئەمەیان جێبەجێ کردووە و یاسای ڕەگەزنامەش بۆ فەرەنسا گرنگە کە پەیڕەوی یاسایەک دەکات کە مافی ڕەگەزنامە دەداتەوە منداڵانەی لەسەر خاکەکەی لەدایک دەبن، ئەمەش ڕێگەی بۆ منداڵانی کۆچبەر خۆش کردووە کە ببنە یاریزانی نێودەوڵەتی. و هەروەها فەرەنسا خاوەنی چەندین ناوچەیە لە دەرەوەی کیشوەرەکەی وەک گۆدالۆپ و مارتینیک کە یاریزانەکانیان بە فەرمی فەرەنسین بەڵام لە دەروی خاکی فەرەنسا لەدایک بوون. گرافیکی دواتر کە هەر باسێکە لە فەرەنسا، سەیری ئەم تایبەتمەندییە بکەن کە لە فەرەنسا هەیە. ئەمەی کە تێبگەن لە جیاوازی فەرەنسا. جوان سەیرێکی ئەو خەریتەیە بکەن یا ئەو نەخشەیە بکەن کە کێشراوە ئەبینن ئەو وڵاتە نووسراوە کوێ نووسراوە بەرازیل ئەبینین ئەوە کوێیە کۆڵۆمبیا دەبینین ئەوەی تر کوێ فەنزوێلا دەبینین ئەوەی تر کوێ سۆرینامە ئەمە یعنی چییە ئەمە کیشوەری ئەمریکای باشوورە لە کیشوەری ئەمریکای باشوورە شارێکی فەڕەنسیمان هەیە تۆم زانیارت بیستووە لە کیشوەری ئەمریکای باشوورە شارێکمان هەیە بە ناوی شاری گوێنە یایتر هەر هەر ناوێکی دیکە کە تێبی خوێنیتەوە ئەم شارە شارێکە لە شارەکانی فەڕەنسا کە لە زمنی ئیستعماری فەڕەنسیا کە داگیر کرا هێشتا ئەم شارە تەسلیم نەکراوەتەوە ئەم شارەش هێشتا یەکێکە لە سەر بە شارەکانی فەڕەنسا تەنانەت لە کاتی هەڵبژاردن و شتا ئەم شارە دەنگانەکا بۆ فەڕەنسا لە کاتێکا نەخشەکەی ئەکەوێتە کوێ نەخشەکەی ئەکەوێتە کیشوەری ئەمریکای باشوور هاوسێیە لەگەڵ کوێ لەگەڵ فەنزوێلا و سۆرینام و بەڕازیلە بەڵام شارەکە شارێکە لە شارەکانی فەڕەنسا و هەر لەم شارەدا کە وەکو وت پێم وتی سەر بە کیشوەری ئەمریکای باشوورە هاوسنوورە لەگەڵ بەڕازیل و سۆرینام تەنانەت ماینیانی گۆڵپارێزی سەرەکی ئێستەی هەڵبژاردەی فەڕەنسا و هەروەها گۆڵچیەکەی یانەی میلان ئەلەم جێگەیە لەدایک بووە ئەلەم جێگەیە لەدایک بوو یاری بۆ هەڵبژاردەی فەڕەنسا و پێش وتن بەشداری هەڵبژاردنی خەڵکی ئەم شارە بەشداری هەڵبژاردنەکانی فەڕەنساژەکەن یعنی دەنگیان بۆ بۆ هەڵبژاردنەکانی فەڕەنساش دەخوات بۆیە یعنی کاتێک دی ڕەخنە لە فەڕەنسا دەگری مێ لە خۆتۆ ڕەخنە بگری تۆ ئەبێ بزانی ئەم وڵاتە مێژۆکەی چۆن بڵاو بۆتەوانێ و چی کردووە و بۆچی ئەم کلتور و فرە کەلتوریە لەم وڵاتە هەیە کێسە بچمە سەر تەفاسیل زیاتر تێدەکەی لەوەی کە من بۆ دەڵێم ئەمەی فەڕەنسا کردوێتی حەقی خۆیەتی و بە فەڕەنسی تەواویش قسێ ئەمەش بابەتێکی دیکە بوو لەسەری کە تێبگەی فەڕەنسا هەر لە چوارچێوەی خەریتەکەی خۆیان نیە بەڵکو شوێنی دیکەشی هەیە کە هەروازی نە بەڵام ئەم شارەشیە لە کیشوەری ئەمریکای باشوورە کە تاوەکو ئێستاش سەر بە فەڕەنسایە و هەموو شتێکی لەگەڵ فەڕەنسا دابین دەکرێت گرافیکی دواتر هەر لەسەر فەڕەنسا و بابەتەکەی ئەنجا با باشتێکی دیکەتان پێ بڵێم ئازیزان ئێوە دەڵێن فەڕەنسا جنسیات زۆر دەدا ئەم شتە من پێتان ئەڵێم ئەمە سروشتییە بۆ هەموو هەڵبژاردەیەک وایە هەموو کاکە ئێستاش بچۆرە سەر یاریزانەکانی ئەرجەنتین باوباپیریان ئیتالین باوباپیریان ئیتالین بڕۆ پرتوگال و بەڕازیل بڕۆ پرتوگال بەڕازیل مستعمەری پرتوگال بەم جۆرە بووە کاکە وەرە هندستان و ئینگلتەرا بەریتانیا ئەم ڕووداوە سیاسییە مێژوویانەی کە ڕوویاوە وای کردووە کۆچکردن لەم وڵاتانە وا بکا کە ئیتر بەم جۆرە بێ ئێ تۆ حەقی لەو وڵاتەیە لەدایک بوو حەقی خۆیەتی کاکە باپیری لیۆنێل مێسی ئیتالیە مێسی تەنانەت جارێکی تریش ئەمە پێم وتون مێسی توانی یاری بۆ هەڵبژاردەی ئیتالیا بکا. تۆ ما بێ یعنی بڵێ بڵێ وڵا ئەم شتە ئیلاقی ئیلامیسی بە ئیتالیا حسێبە لەبەری باپیری ئیتالیا نەخێوانیە کابرا لە ئەرجەنتین یاری کردو حەقی خۆیەتی بۆ ئەرجەنتین یاریکا بۆ ئیسپانیا یاریکا بۆ ئیتالیا یاریکا ئەو هەڵبژاردەی کەیکا هەچ کەسێقی مەشروعی خۆیەتی ئێ تۆ ئەم قسەیە بە فەرەنسا ئەڵێ ئەڵێ فەرەنسا هەمووی تەجنیسە وایە وایە ئەی بزانین چیتر هەیە ئەمە ئەو هەڵبژاردانەیە کە یاریزانەکانی لە دایکبووی نێو فەڕەنسا نێو خاکی فەڕەنسا یاریان بۆکەن دە یاریزانمان هەیە لە سەنیگال لەناو فەڕەنسا لەدایک بوون، بەڵام یاری بۆ هەڵبژاردەی سەنیگال ئەکەن. تۆ ئاگات لەمە هەیە کە کاتێک ئەم تۆمەتە بۆ فەڕەنسا ئەکەی؟ نەخێر. یانزە یاریزانی کۆنگۆی دیموکرات لەناو فەڕەنسا لەدایک بوون، بەڵام یاری بۆ هەڵبژاردەی کۆنگۆ ئەکەن. تۆ ئاگات لەمە هەیە؟ نەخێر. دوانزە یاریزانی هایتی فەڕەنسین و لەناو فەڕەنسا لەدایک بوون، بەڵام یاری بۆ یاریزان بۆ هەڵبژاردەی هایتی ئەکەن. سیانزە یاریزانی جەزایر لەناو فەڕەنسا لەدایک بوون، یاری بۆ هەڵبژاردەی جەزایر ئەکەن. سێ یاریزانی کۆراساو، شەش یاریزانی مەغریب، بۆ زانیاریشتان لە پێگاتەی سەرەکی مەغریبا لە دوو یاری ڕابردووە کە ئەنجامی داوە هیچ یاریزانێکی مەغریبی لە ناو مەغریبا لەدایک نەبووە، هەمووشی بە مەغریبی حسێبە. هەمووشی بە مەغریبی حسێبە. کە بە شەرتی ئەم یاریزانە فەڕەنسیانە لەناو فەڕەنساشا لەدایک بوون و تەنانەت شەش یاریزانی ئێستەی مەغریبیش کە لە ڕیزی هەڵبژاردەی مەغریبا یارییەکەن لەناو فەڕەنسا لەدایک بوون بەڵام یاری بۆ هەڵبژاردەی مەغریبیش ئەکەن بەڵام قسەکە لەسەر فەڕەنسا ئەکرێ لەبەرەوەی بەهێزە نازانن یعنی نازان چۆن لە فەڕەنسا بن خۆ من هاندەری فەڕەنسا نیم بەخوا بەس مەبەستەکە لێرە چییە؟ مەبەستەکە ئەمەوێ بتانگەیەنمە ڕەخنەی ڕاستەقینە. ئێوە تا مەغریب شەش یاریزانی لەدایکبووی ناو فەڕەنسا یاری بۆ هەڵبژاردەی مەغریبەکە. حەوت یاریزانی لەدایکبووی ناو فەڕەنسا یاری بۆ هەڵبژاردەی تونسەکە. هەشت یاریزانی لەدایکبووی ناو فەڕەنسا یاری بۆ کۆتدیڤوارەکە. یاریزانێکی ئیسپانی کە لەناو فەڕەنسا لەدایک بووە کە هەمووتان زانن ئێمرێک لاپۆرتە یاری بۆ هەڵبژاردەی ئیسپانیا ئەکا. یاریزانێکی میسری و سێ یاریزانی غانایش کە لەناو فەڕەنسا لەدایک بوون یاری بۆ هەڵبژاردەی غانا ئەکەن. ئەی ئەمە چییە؟ بۆیە یعنی هەمیشە تێبگەن لەوەی ڕەخنەگرتن لەم دیوەی فەڕەنسا ڕەخنێکی ناتەندروستە وەکو شو پێم وتن یعنی زۆربەی زۆری ئەو یاریزانانە لە ناو فەڕەنسا لەدایک بوون وەکو پێم وتن لە ناو ئەم 26 یاریزانی کە فەڕەنسا ئێستا بانگی کردووە سێ یاریزانیان دایک و باوکیشیان فەڕەنسیە و هەر لە ناو فەڕەنسا لەدایک بوون، 20 یاریزانی دیکەیان هەر لە ناو فەڕەنسا لەدایک بوون، ڕاستە لە باوکێکی کامیرۆنی لە دایکێکی بۆ نمونە فەڕەنسی لەدایک بوون یا هەر دۆخێکی دیکە، بەڵام بابەتەکە لێرە چییە؟ بابەتەکە لێرەوەیە کە ئەم یاریزانانە لە دایکبووی فەڕەنسان و حەقی مەشروعی خۆیانە لەوەی فەڕەنسا یاریکا و ئەگەر بێت و دیقەتی ئەم بەرنامەیەت دابێت تێدەگەی لەوەی کە زۆر زۆر ئاساییە ئێمە هەر لە زمنی بابەتەکانی دیکە ئەزیزەکانم جەمال موسیالا لە ئینگڵتەرا گەورە بووە، تەنانەت بۆ شەبابی ئینگڵتەراش یاری کردووە، ئەوەتا یاری بۆ هەڵبژاردەی ئەڵمانیا دەکا و هیچ کەسیش کێشەی نییە. پۆدۆلسکیمان هەبوو، کڵۆزەمان هەبوو، نەمسی بوون و یاریشیان بۆ هەڵبژاردەی ئەڵمانیا کردووە، هیچ کێشەیەکمان نەبووە. یانی زۆر یاریزانی دیکە کاکە هیگۆین کە یاری بۆ هەڵبژاردەی ئەرژەنتین کردووە بە ئەسڵ فەڕەنسی. ینی کۆمەڵێک فەرقی لە تەجنیز ئێستا بۆ نمونە ئیتالیا ڕەگەزنامە یا بە ئەماوری ئەمە جیایە ئەمە ئەمە هیچ مافێکی ئیتالیای لەسەر نیە بەڵام ئیتالیا تۆ تەجنیسی کردووە بۆ خۆی کامۆرەنیزیمان هەیە ئیتالیا کارچەنە ئەرجنتین و ئیتالیاوان لە بینە هەیە بەڵام هەر بەهر حاڵ تۆ کابرا لە ئەرجنتینا لە دایک بوو لە ئەرجنتینا گەورە بۆ هاتوتەوەی ئینجا تەجنیست دیاوەتی ئیدێرمان هەبوو بە هەمان شێوە، ئەماوریمان هەبوو بە هەمان شێوە. ئەها ئەمە فەرقی هەیە لەگەڵ یاریزانێکی دیکەیە کە خۆی لەو وڵاتە لەدایک بووە، لەو وڵاتە خوێندوێتی، لەو وڵاتە گەورە بووە، لەو وڵاتە فێری یاری بووە، لەو وڵاتە ئەلفوبێی تۆپی پێ فێر بووە، لەو وڵاتە سەرچاوەی داهاتی بەرکەوتووە، لەو وڵاتە دایک و باوکی کاریان دەستکەوتووە، لەو وڵاتە دایک و باوکی ژیانیان دەستکەوتووە. یعنی هەموو شتێک ئەو وڵاتە پێیان بەخشیوە. بۆیە یەعنی ئەم یاریزانە کاتێک دێت هەموو یاریزانەکانیش هیچیان زۆریان لێ نەکراوە هەمووی بژاردەی تەواوی لەبەردەمدا بووە وڵاتەکەی بۆ نمونە ئێمپاپی کامێرۆنی لەبەردەمدا بۆ لەوەی کاریە بۆ بکە بەڵام نەخێر کابرا هەموو شتێکی فەڕەنسا هەموو شتێکی بۆ کردووە لە فەڕەنسا داهاتووکی باشی خۆی هەڵبژاردنەکانەکە برایم دیاز خۆتان نەزان برایم دیاز بژاردەوەی لەبەردەما بوو بۆ ئیسپانیا یاریکە بەڵام خۆی چوو مەغریبی هەڵبژارد یاریزان خۆی سربەستە لەوەی کام هەڵبژاردە هەڵبژێرێ کە یاری بۆکە مێسی خۆی ئەرجنتینی هەڵبژارد ئەگەر بیرتان بێت لە مەوزوعی مێسیە مێسی سەرەتا ئیسپانیاش داوای لێکرد وتی وەرە بۆ ئێمە یاریکە لەوەی کە مۆندیال بەرینەوانێ ئەو بوو مێسی وتی نەخێر من هەڵبژاردەیەکی خاوەن مێژوویان ناکەم بەڵکو دەچمەوە بۆ نیشتیمانی خۆم یاری دەکەم کە هەڵبژاردەی ئەرجەنتین ئێمە هەڵبژاردەیەکی خاوەن مێژووین هەتا ئەو کاتەشی کە ساڵی 2010 ئیسپانیا مۆندیالی بردەوانێ بەشێک لە ڕاگەیاندنەکانی ئیسپانیا دەکەونە هێرشکردنە سەر مێسی بەوەی کە چ زیانێکت کرد لەوەی یاری بۆ ئەرجەنتین کرد یاری و بۆ ئیسپانیا نەکرد ئێستا تۆ دەبوویتە خاوەنی مۆندیال چونکە لە مۆندیالی 2010 شا گلەیەکە لەسەرەوە بوو مێسی هیچ گۆڵێکی لەو مۆندیالەیان نەکرد ئەمەش وای کرد ئیسپانیەکان کۆمەڵێ هێرش بکەنە سەر مێسی لەبەری مێسی و کاتە یاریکردنی بۆ ئیسپانیا ڕەت کردوانێ بەڵام دواتر مێسی خۆشی بە خەونەکەی خۆی گەی مۆندیال و کوبا ئەمریکا و نازناوەکانی بردەوە بەس ئەمە مەبەستم لە چییە؟ مەبەستم لەو بابەتەیە کە تەجنیسکردن شتێکی یاساییە و حەقی مەشروعی هەموو وڵاتێکە و بەتایبەتی هیچ وڵاتێکیش بەقەی فەرەنسا تەجنیسەکەی لە جێگەی خۆیدا نییە، چونکە ئەو هۆکاری سەرچاوە و ژیانی دایک و باوک و لەدایکبوون و گەورەبوونی ئەو منداڵانە و فێرکردنی ئەو منداڵانەیە کە ئێستا لە ڕیزی هەڵبژاردەی یەکەمی فەرەنسا یاریەکەن و یاریکردنی یاریزانی فەرەنسیش لە هەڵبژاردەکانی دیکە هەر شتێکی ئاساییە و بۆ هەڵبژاردەکانی دیکەش ئێمە زۆر زۆر یاریزانمان هەیە کە لەدایک بووی ئەو وڵاتەش نین و لەو هەڵبژاردەیە شایەریەکەن بۆیە یعنی من حەز دەکەم ڕەخنەکانتان ڕەخنەیەکی بابەتیانە بێت کە لەسەر ئەم بابەتانە دەیگرن طبعا هەر بابەتی دواتر لەسەر بابەتی فەڕەنسا طبعا ئێمە لەگەڵ ئەم ستایشێکین بۆ فەڕەنساوە باس لەوەکەین کە فەڕەنسا ئەم ئیشانە حەقی خۆیەتی بەڵام لەگەڵیشیا بابەتی دیکەمان هەیە ئەم وڵاتە دانیشتوانەکەی ئەگەرچی یاریزانەکان هاتبێتن خزمەتیان کردێ بەڵام هەموو کاتێ ڕەخنەکانیشان نیان شاردەوە کەریم بنزیما کە یاریزانێکی بە ڕەگەز جەزایریە بەڵام لە فەڕەنسا لەدایک بوو لە فەڕەنسا گەورە بۆ یاری بۆ هەڵبژاردەی فەڕەنساکە بنزیما ئەڵێ چی ئەڵێ لە کاتی یاریکردن بۆ فەڕەنسا ئەگەر گۆڵم کردا ئەو من یاریزانێکی فەڕەنسی بووم و هەر یاریکیش گۆڵم نەکردا ئەو پێم وترا یاریزانێکی عەرەب طبعا لەم کێشانەش لە هەموو شوێنێ هەر هەیە و بە دیوی ئەم خراپەیە کە هەیە لێرە شتێکی دیکەشمان هەیە لێرە شتی باشیشمان هەیە بە حکمەوەی بەشێک لە یاریزانەکانی فەڕەنسا پابندی ئاینی ئیسلامیان هەیە پابەندی ئاینی ئیسلامیان هەیە و مسوڵمانن کریستۆف گالتێر ڕوبەڕووی دادگا کرایەوە بەهۆی ئەوەی وتبووی چی نیوەی تیپەکە ڕۆژانی هەینی لە مزگەوت دەبن ڕەخنەی هەبوو بوو لەوەی کە یاریزانانی تیپەکەی لە مزگەوت دەبن بۆیە فەڕەنسا ڕوبەڕووی دادگا کرایەوانێ بۆیە تکایە واز لەم ڕەخنە بێمایانایانە بێنن کە بڵێن فەڕەنسا تەجنیس و وایە وایە، ئەمە لێکەوتەکانی فەڕەنسایە، ئەمە مێژووی لەدایکبوونی یاریزانەکانی فەڕەنسایە و ئەمە شتێکی سروشتییە بۆ هەموو هەڵبژاردەکانی جیهان و ئەم یاریزانانە حەقیان لای فەڕەنسایە واتە حەقێکیان لەسەرە بێ بیدەنەوە بە فەڕەنسا بۆیە هەوڵ مەدەن بەرزی و بەهێزی فەڕەنسا لە کەتار بکرێت بە شتێک کە بنەمایەکی ڕاست و تەندروست و زانستی نیە، چونکە ئەم یاریزانە سەرجەمیان قەرزارن بەو ژیان و بەرهەمەی کە لە فەڕەنسا دەستیان کەوتووە، وەک لەوەی کە فەڕەنسا قەرزاری ئەرکی ئەوان بێت. ئەمە بابەتەکەم بوو تایبەت بە فەڕەنسا و ئەو ڕەخنەیەی کە لە فەڕەنسا دەگیرا و ڕەتکردنەوەی ئەو ڕەخنەیە بەوەی کە ئەمە ڕەخنەیەکی تەندروست نیە. بابەتێکی دیکەمان هەیە کیلیان ئمپاپێ کە لەبەردەم ڕیکۆردێکی مێژوویە ئەمپاپی ئێستا ڕیکۆردێکی مێژووی گەورەی لەبەردەمدا لەوەی کە ببێ بە گۆڵکاری مێژووی قۆناغی یەکلاکەرەوەی مۆندیالەکان کەی جاریزانێ هێندەی ئەمپاپی گۆڵی نەکردە بابەتەکەمان چییە؟ لیستی زۆرترین گۆڵ لە قۆناغ یەکلاکەرەوەکانی مۆندیال کە کیلیان ئەمپاپی فەڕەنسی بە تۆمارکردنی هەشت گۆڵ لە پلەی یەکەمە و دواتر لیۆنال لیۆنۆنی داس داسیلڤای بەڕازیل هەشت گۆڵی هەیە ڕۆناڵدۆی دیاردە بە هەمان شێوە هەشت گۆڵیە جۆس فۆنتن کە بامان شێوە فەڕەنسیە حەوت گۆڵیە لە قۆناغی یاکەرەکاندا و پێلەی بەڕازیلی حەوت گۆڵی هەیە واتە ئەمپاپێ سەر و ڕیزمەندەکەی کردو بە تەنها تۆمارکردنی یەک گۆڵی تیکە دەبێتە گۆڵکاری مێژووی قۆناغە یەکلاکەرەوەکانی مۆندیال کە هەر لەم بابەتە گرافیکی دواتر لەسەر ئەو بابەتەی ئەمپاپێ مباپی هەشت گۆڵەکەی لە کوێدا کردووە هەشت گۆڵەکەی لە چوار یاریدا تۆمار کردووە تەبان تایبەتمەندی ئەمپاپێ خۆتان دەزانن ئەمپاپێ ئەگەرچی ئێستا مێسی گۆڵکاری مۆندیالەکانە، گۆڵکاری مێژووی مۆندیالەکانە، هەمووان کۆکن لەسەرەوەی کە لە کۆتاییدا ئەم ڕیکۆردە بۆ ئێمپاپێ دەمێنێتەوانێ، چونکە ئێمپاپێ ڕێژەیەکی بەرزی گۆڵ تۆمارکردنی هەیە و هەڵبژاردەکەی هەڵبژاردەیەکی بەهێزە کە نەک هەر ئەم مۆندیالە، بۆ مۆندیالی داهاتووش هەمووان باسی هێزی فەرەنسا دەکەن، ئەگەر بشزانن لەناو هەموو هەڵبژاردەکانە فەرەنسا زۆر بە جیاوازی باس دەکرێت. ئێمپاپێ بەشداری سێ مۆندیالی کردووە 2018 2022 2026. لە 2018 لە قۆناغێک لاکەرەوەکاندا ئێمپاپێ سێ گۆڵی تۆمار کردووە کە دوو گۆڵیان بەرامبەر بە ئەرجەنتین بووە لە قۆناغی شانزە کە یاریە چوار بە سێ لە ئەرجەنتینیان بردەوە و گۆڵێکیشیان بەرامبەر بە کرواتیا بووە لە یاری کۆتایی مۆندیالەکە. تاوان ئێمپاپێ تایبەتمەندیەکەی لەوەیە دوو جار گۆڵی لە یاری کۆتایی مۆندیالدا هەیە و هەروەها لە مۆندیالی 2022 لە قۆناغی کرانە دەرەوە دوو گۆڵی بەرامبەر بە پۆڵندا تۆمار کردووە و دواتریش لە یاری کۆتاییدا بەرامبەر بە ئەرژەنتین خاوەنی تۆمارکردنی هاتریک بووە کە ئەمەش هەر ڕیکۆردێکی مێژوویە بۆ ئێمپاپێ کە قورسە شکاندنی ئەم ڕیکۆردانە لەبارەی ئێمپاپێ و بتوانێت ئەم ڕیکۆردانە بکا بە ناوی خۆی وەکو یاری ئەمڕۆش ئێمپاپێ چاوەڕوانکراوە لەوەی لە یاری سویدا گۆڵی هەبێت و پێگەی خۆی بۆ گۆڵکاری مۆندیال بەهێزتر کا و لە هەمان کاتدا بۆ خۆی ڕیکۆردی تایبەتمەندی ئەوەی کە گۆڵی ئێمپاپێ لە قۆناغە یەکلاکەرەوەکان بێتە خاوەنی زۆرترین ڕێژەی گۆڵ و بە تەنها ناوی لەسەرەوە بهێنرێ و جارێکی دیکە ئێمپاپێش پاڵێوراوە بۆی کە فەڕەنسا قۆناغێکی دیار و هەستیار ببڕێ ئەگەرچی هەڵبژاردە ئەوروپیەکانەوە وردە وردە وەرن زۆربەی زۆراوە ماڵاوایی یەکەن دوێنێ ئەڵمانیا ماڵاوایی کرد هۆڵندا ماڵاوایی کرد تاوان یەک مفاجەمان هەیەش دۆڕانی ئەڵمانیا بەرامبەر بە پاراگوای دۆڕانی هۆڵندا بەرامبەر بە مەغریب حچ ئەنجامی چاوەڕوان نەکراو نییە من سێ ڕۆژیشە خۆم لەگەڵ هاوڕیانم هەمیشە کە باسەکەم بڕوای سەد لە سەتم بەوە بووە کە مەغریب هۆڵندا دەردەکات ینی خۆتان بەرنمەکانتان بینیەوە گفتوگۆی دەرو یاریگاتان بینیەوە من چەند جار یەقینیەوەم داوە کە مەغریب هۆڵندا دەردەکات بۆیە هەڵبردنەوەی مەغریب لە هۆڵندا مفاجئە نییە مەغریب هەڵبژاردەیەکی پێشکەوتووە هەڵبژاردەیەکی بەهێزە و هەڵبژاردەیەکی ناوازەیە وەکو بینیشتان بە ئاست و بە ئەنجام دوێنێ تەنانەت خاوەنی شێوازی یاریکردنی total football کە هۆڵندیەکانن وایان لێکردبوون کە کردبوویانە دۆخی بەرگرییەوانێ و شێواز یاریکردنەکەی خۆیانیان بە تەواوەتی بیر بردنەوانێ و خۆیان توانیان بە ئاست و بانجام سەرکەوتن بەسەر ئەم هەڵبژاردەیەدا تۆمار بکەن. بابەتێکی دیکە لە ڕووداوەکانی دوێنێ کە پرسیارگەلی زۆری لەسەرە. ئێمە یاریزانێکی ئەسمەرمان هەبوو یاخود بە دیوێکی تر بڵین وازحتر قسە بکەین یاریزانێکی ڕەشپێستمان هەبوو لە ڕیزی هەڵبژاردەی یابانە زۆر کەس دەپرسێت ئەم ڕەشپێستە چیەکە لە یابانە و من وەکو خودی خۆشم دوێنێ وەڵامم پێ نەبوو چەند هاوڕێیەکم هەر لە پەیام لیان پرسیم وتیان ئەمە چیەکە لە یابانە بە قسەی سوعبەت و گاڵتە و گەپ جوابمانەوە بەڵام بە دوایا چووم تم پێویستەم زانیارانە بۆ بینەرانی خۆشەویست بخەینە ڕوو و بابەتەکە بکەینە بابەتێک و باسی بکەین لەوەی کە بۆچی گۆڵچیەکی ڕەشپێستمان هەبوو لە هەڵبژاردەی یابان یاخود ئەسمەرمان هەبوو لە ڕیزی یابان یاریەکە جیاواز لە هەر یاریزانەکانی تر کە ئاستێکی ناوازەشی پێشکەش کرد کە سوزۆکی هەم یاری سوید هەم یاری بەڕازیل بە ئاستێکی زۆر زۆر ناوازەوە دەرکەوت بۆ ئێستا ئێمە باسی چیرۆکەکەی زیۆن سۆزۆکی دەکەین کە پێی دەوترێت سامۆرایە ئەسمەرەکە وە شتێکی جیاوازە تاوان سۆزۆکی گۆڵپارێزی هەڵبژاردەی یابانە لە مۆندیال 2026 و ئەم تەنها بە بەخت نەگەیشتۆتە ئەمە بەڵکو چیرۆکێکی تێکۆشان و بوێرانەیە و بەڕاستی یابان لە دوای ساڵانێکی زۆر گۆڵچێکی تەمەن 23 ساڵی زۆر ناوازەی دۆزیەتەوە کە ئێستا لە هەموواندا ستایش دەکەن تەبانم گۆڵپارێزە گۆڵپارێزی یانەی پارمایە و زۆر بە ئاستێکی بەرزەوە لە وەرزی ڕابردووی خولی ئیتالیشدا دەرکەوت دوو ساڵە لە ریزەکانی پارما بەرزترین ئاستی خۆی پێشکەش دەکات باوکی غانییە و دایکی یابانییە و خۆشی لە خودی ئەمریکا لەدایک بووە. ئەمە ڕێک پەیوەستی کەنەوە بە فەڕەنسا. باوکی غانییە، دایکی یابانییە، لە ئەمریکاش لەدایک بووە، لە هاتووە گۆڵپارێزی یابانە. ئێ چی بکەین؟ بێڕێزی بە یابان بکەین؟ ئێ خۆ ئەمە مافییە کە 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 لە ئەمریکاشە لەدایک بووە بە شەرتێ یاریزانە فەڕەنسەکان لەم ئەفزەلیەتیان زیاترە. یاریزانە فەڕەنسیەکان لە 26 یاریزانە 23 یان لە ناو فەڕەنسا لەدایک بوون ئەم لە فەڕەنساشە لەدایک بوون لە یابانیشە لەدایک نەبوو لە ئەڵمانیا لەدایک بوو یاری بۆ یابانیشەکە شتێکی زۆر ئاسایە تەشکیلەی مەغریب یاریە کرد هیچیان لە ناو مەغریبا لەدایک نەبوو بوون هەمووشیان یاریزانی هەڵبژاردەی مەغریب بوون و لەوە ناچێ کەسیشتان زانی بێتان کە ئەمانە هەموویان لە دەرەوەی مەغریب بەکار یاریان کردووە تەنانەت یارەکەی بەڕازیل باس لەوە کرا وتی کۆی گشتی ئەم یانزە یاریزانەی کە یاریان کردووە لە مەغریبا هیچیان لەناو مەغریبا لەدایک نەبوون ئەمە بۆ یەکەم جارە لە مێژووە مەغریب هەموو یاریزانەکانی لە دەروی مەغریب لەدایک بوون لەبەر ئەم حاڵەتە حاڵەتێکی یاساییە یەمەوە سەر باسەکەی خۆم سوزۆکی خاوەن دەموچاوێکی یاسایی پێستێکی ڕەشپێستە لە ساڵی 2002 لە ویلایەتی نیوجێرسی لە ئەمریکا لەدایک بووە باوکی خەڵکی غانا و دایکی ژاپۆنیە و دواتر لەگەڵ خێزانەکەی چوونەتەوە یابان و لەوێ گەورە بووە سوزۆکی لە یانەی ئۆراوا ڕێد دایمۆندز دەستی پێکرد، بوو بە گەنجترین یاریزان لە مێژووی یانەکە گرێبەستی پیشەگەرانە واژوو بکات. لە ساڵی 2023 بڕیارێکی بوێرانەی دا، پێشنیازی یانەی مانچستەر یونایتدی ڕەتکردەوە، تەنها لەبەرئەوەی پێی وابوو هێشتا ئەزموونی پێویستی نییە بۆ یاریکردن لە یانەیەکی وا گەورە، بۆیە یانەی سێنت تورین دی بەلجیکی هەڵبژارد، ئێستاش لە یانەی پارمایە و یەکەم گۆڵپارێزی ژاپۆنییە کە لە خولی سێریای یاری بکات و باڵای ئەم گۆڵپارێزە 190 سانتیمە و تایبەتمەندیەکی زۆری هەیە لەوەی بە قاچەکانی زۆر بە باشی یاریەکات و ئەمریکا و غانا زۆریان هەوڵدا کە سۆزۆکی یاری ڕازی بکەن بۆی کاری بۆ هەڵبژاردەکانیان بکە ئەم سوزۆکیە لەلایەن وڵاتەکەی باوکی کە غانایە و لەلایەن ئەو شوێنەی کە تیا لەدایک بووە کە ئەمریکایە زۆریان هەوڵدا لەوەی سوزۆکی ڕازی بکەن لەوەی بۆ وڵاتەکانیان یاریکە بەڵام لە کۆتاییە ئەم بڕیارە خودی یاریزان هەڵیەبژێرێ و تۆ بۆت نییە ڕەخنەی لێ بگری سوزوکی بەسەر ئەمریکایە بەسەر غانایە یاریکردنی بۆ یابان هەڵبژارد خۆی بە ئازادی خۆی یاریکردنی بۆ یابان هەڵبژارد لەبەرئەوە ئێستا یاریزانەکە لە یابانەکە تۆ مەیە لە یابانی پێ بێ بەڵکو یاریزانەکە بژاردەی خۆیەتی و حەقی مەشروعی خۆیەتی کە بەم جۆرە یاری بۆم هەڵبژاردەیە بکات. طبعا سوزۆکی لە مۆندیال 2022 لە لیستەکەدا نەبوو بەڵام لە مۆندیال 2026 وێزگەی ڕاستەقینەی درەوشانی سوزۆکی بوو و تا ئێستا سوزۆکی لە 27 یاری نێودەوڵەتی 16 جار تۆڕی گۆڵی تۆڕی گۆڵەکەی خۆی بە خاوێنی هێشتۆتەوە کە ئەمەش تایبەتمەندیی ئەم گۆڵپارێزەیە و دڵنیابن لەوەی ئیتر سۆزۆکی قورسە لە پارماشدا بمێنێتەوە و پەیوەندی دەبێت بە یانەیەکی بەهێز و یانەیەکی جیاوازترەوە بکات. ئەمەش بابەتی سوزۆکی بوو کە ویستم بۆتان باسکەن کە هەر درێژە پێدەر بوو لەگەڵ ئەو بابەتەی فەڕەنسایە کە باسی ڕەچەڵەکم بۆ کردن و و ڕەتکردنەوەی ئەو ڕەخنەی لە فەڕەنسا و لە تۆپی پێکەی دەگیرێت. زۆر بە خێرایی بابەتێکی تەندروستیم هەیە کە بۆتان باس دەکەم، حەز دەکەم لەو بابەتە تەندروستیەشا سوودمەند بن و وەڵامی ئەو پرسیارە وەربگرن کە بۆچی گۆرەوی یاریزانەکان دڕاندنێکی تیا لە دواوە، تەبعەن ئەمە کۆمەڵێ بابەتی تیایە، کونکردنی گۆرەوی یاریزانەکان. تەبعەن هۆکاری جەستەیی و تەندروستی یاریزانان پێیان وایە گۆرەویە نوێکانی تۆپی پێ کە لە مادەی پۆلیستەر دروست دەکرێت زۆر توندن و فشارێکی زۆر دەخەنە سەر ماسولکە بۆیە کونکردنی گۆرەویەکان دەبێتە هۆی کەمکردنەوەی فشار لەسەر ماسولکەکان و زیادکردنی هاتوچۆی خوێن بۆ قاچەکان کە ئەمە شتێکی دیکەیە کە زۆر زۆر تایبەتە واروا کەمکردنەوەی مەترسی گرژبوونی ماسولکەکانە کە ئەمەش خاڵێکی بەهێزە ڕای پزیشک چییە لەسەر ئەم بابەتە؟ دکتۆر ڕاج برار ئاماژە بەوە دەکات کە هیچ بەڵگەیەکی پزیشکی نییە بیسەلمێنێت کونکردنی گۆرەوی ڕێگری لە پێکان دەکات. ئەو دەڵێت خوێنی یاریزانان بە شێوەیەکی سروشتی لە کاتی ڕاکردن زۆر بە باشی هاتوچۆ دەکات و پێویستی بە کونکردنی گۆرەوی نییە. ئەمە تەبعەن ڕاکانە لەسەری. گرافیکی دواتر لەسەر کونکردنی گۆرەویەکان. یاریزانە دێرینەکانیش ڕەخنەیان هەیە لەم گۆرەویە. گاری نیڤڵ ئەڵێ چی؟ ئەڵێ ئەم یاریزانانە 400 جووت پێڵاویان بۆ دروست دەکرێت بەو قەبارەی خۆیان دەوێت، چۆن دەیانەوێت کۆمپانیاکان نەتوان گۆرەویی کەمێک گەورەتریان بۆ دروست بکەن تا ناچار نەبن بە مەقەست بیدڕێنن، تەبعەن تەعلیقەیە لەم جۆرە دڕاندنە گاری نیڤڵ تەعلیقەیە لەم جۆرە دڕاندنە بۆی کە کۆمپانیاکان بۆچی 400 پێڵاو دروست دەکەن بەڵام گۆرەکان بە ستایلێ دروست ناکەن یا خۆی هەروابێ یاریزانەکان نەچن بە مقەست بیدڕن چونکە گەر لە وێنەکە جوان سەیری کەن دیارە کە بە مقەست بڕاوە و دەزووەکانی هەمووی دیارە وەکو ڕێک لێک هەڵوەشاوێ وایە کە ئەمەش ناشرینیە کە رەگەڵ گەر کۆمپانیاکە خۆی بە تەواوەتی بیکا ڕەنگە ستاندارتر و جوانتر دەربکەوێ. و باسێک لەوەیە لە ڕووی کێشەی دارایەوە لە کاتێکدا لە مۆندیالدا پارە کێشە نییە بەڵام لە یانە بچووکان و یارە ئارزوومەندەکان ئەم کارمەی یاریزانان بۆ بارگرانیی دارایی بۆ نمونە سکرتێری یانەی نۆرسۆدی ئەمریکی ڕایگەیاندووە کاریزانەکانی ناچار کردووە خۆیان پارەی گۆرەویەکانیان بدەن چونکە بە دڕاندنەکانیان یانەکە تووشی خەرجی زۆر دەبن چونکە خۆتان زانن ئەوە لێک هەڵەوەشێ کە ئاوا دڕێنرێ و ناتوانانی گۆرەویەک بەردەوام بەکاری بێنی و ئەم دیاردەیە نزیکەی هەشت ساڵە دەستی پێکردووە لە مۆندیالی 2026 گەیشتۆتە لوتکۆ بۆتە بەشێک لە ستایلی نوێی یاریزانانی سەردەم کە بەم جۆرە و بەم شێوەیە دەردەکەون ئەمەش بۆی تێبگەن لەوەی کە بە هۆکاری ئەوەی کە راپۆرتە تەندروستەکان بەشێکیان دەڵێن ئەمە جۆری گۆرەویەکە هۆکارە، ئەو جۆرە گۆرەویەی کە ئێستا یاریزانان دەیبەستێ پەستانێکی زۆر لەسەر قاچ و ماسولکەی یاریزان دروست دەکات و وا دەکات لەوەی کە یاریزانەکە قاچی بپەستێورێتەوانێ و حڕێتی خوێن ینی جوڵی ماسولکەکە و هێزی ماسولکەکە و خوێن خوێن ڕۆچوون و خوێن هاتن و خوێن ڕۆشتن لە نێو دەمارەکانی یاریزانەکە وکو پێویست ئەنجام نەدرێت و بڕوا بڕوایان بەم جۆرەیە کە ئەم دڕاندنە دەبێتە هۆی ئەوەی کە هەواگۆڕکێیەکی باش بۆ ماسولکەکان هەبێ و لە ڕێی ئەم هەواگۆڕکێیەوانێ بە هەمان جۆر خوێنهان و خوێنبردن لە قاچی یاریزانەکەدا زۆر بە باشی ئەنجام بدرێت و بتوانێت جوڵە و هێزی یاریزانەکە لە نێو یاریگادا بە شێوەیەکی زۆر باش جێبەجێ بکرێت ئەمەش نهێنیی تایبەتمەند و لەبارەی دڕاندنی گۆرەوی یاریزانان و لەبارەی ئەوەی کە یاریزانەکان بۆچی ئەم گۆرەویانە دەدڕێنن تا ئەوەی کە بە دۆخێکی ئارامتر و بە دۆخێکی باشتر لە یارەکاندا بەشداری بکەن و ئێستا دڕاندنی گۆرەویەکان بە تایبەتی بۆتە ترێندێکی گەورە و دەبینن زۆربەی یاریزانەکان لە تۆپی پێدا ئێستا گۆرەویەکانیان لە پشتەوە دەدڕێنن بۆی کە ئەم سوودانە وەربگرن لە بەڕێوەچوونی یارەکان. بابەتی کۆتاییم تایبەتە بە مێرکاتۆ کو پێشم وتم مێرکاتۆ خاڵێکی گرنگە لای ئێمە بۆ ئێستا پێکەوە باسێکیش لە مێرکاتۆ دەکەین. مۆندیال بەرەو کۆتایی ئەڕوا بابەتی مێرکاتۆ دەبێتە بابەتێکی گەرم و تیپەکان خۆبەهێزکردنەوە، چونکە خۆتان زان ڕکابەری یانەکان ڕکابەریی توندە و تا دێت توندتر و توندتر و بەهێزتر دەبێت و ڕێگەی بسنس لە تۆپی پێدا تا دێت بەرەو گەورەتر و گەورەتر دەڕوا و بوونی داهاتی گەورە لە تۆپی پێدا بەرەو زیاتر دەڕوا بۆیە یانەکان پێویستیان بە خەرجیی زیاترە پێویستیان بە دەست پێ وەرگرتنی داهاتێکی زیاترە تاوەکو لە یانەکاندا خەرجی بکەن بۆ یانەکان بە بێزی بمێنێتەوە بۆیە هەمیشە مێرکاتۆ دەبێتە گرنگترین خاڵی وەرچەرخانی تیپەکان بۆی کە بۆ رکابەرەکانی وەرزی نوێ بڕیار لەسەر داهاتویان بن لەسەر چی و و چۆن رکابەری پاڵەوانێتیەکان دەکەن لە بابەتی مێرکاتۆی ئەمڕۆ یانەی ئینتەرمیلان کە بە یانەی کۆکەرەوەی ئەستێرە پیرەکان و ئەستێرە لێبووەکان ناسراوە، بەڵام لە ماوەی رابردوو لە ئیتاڵیا توانی هەردوو نازناوی جامی ئیتاڵیا و خولی ئیتاڵیش دەستەبەرکات، هەریەکە لە یان سۆمەری گۆڵپارێز سویسری، ئەچێربی بەرگریکاری ئیتالی، دیفرەی بەرگریکاری هۆڵندی، ماتیۆ دارمیان بەرگریکاری ئیتالی، ئەم چوار یاریزانە گرێبەستەکانیان لەگەڵ ئینتەرمیلاندا کۆتایی هات، ماڵاواییان لە ئینتەرمیلان کرد، ئەمەش یەعنی چی؟ خۆشی بۆ هاندەرانی ئینتەرمیلان، واتە یانەکەتان بە هەموو یاسایەک دەبێت نوێکاری ئەنجامدات و جێگەی ئەم چوار یاریزانە بە چوار یاریزانی باشتر پڕ بکاتەوانێ و یاریزانی لاوتر تاوەی ئینتەرمیلان هێدی هێدی لەو یاریزانە پیرانە نەجاتی بێ کە لە کۆتایی وەرزەکەیا حاڵەتەکانیان لێ تێگەن. یانەی چێڵسی لەسەر داوای چابی ئەڵۆنسۆ، دەوترێت بەپێی راگەیاندنەکان 80 ملیۆن یۆرۆی فەرمی پێشکەش بە بەرشەلۆنە کردووە تا ئەوەی دەستەبەرداری تواناکانی پاو کۆبارسی بەرگریکاری بێت، بەڵام راستەوخۆ یانەی بەرشەلۆنە گرێبەستەکەی ڕەتکردۆتەوە، چونکە بەرشەلۆنە بە هیچ جۆرێک نایەوێت دەستبەرداری کۆبارسی بێت. هەندێک یاریزانی لاماسیا هەیە بەرشەلۆنە توانێت ئەیەوێت دەستبەرداری بێت یاخود ئامانجێتی دەستبەرداری بێت، بەڵام دەستبەرداربوون لە کۆبارسی یاخود لامین یامەڵ یاخود فێرمەن، چونکە خۆتان زان وەرزی ڕابردووش چێڵسی بامان شێوە ویستی فێرمەن لۆپێز بێنێ، مانچستەر یونایتد ویستی فێرمین لۆپێز بێنێ، بەڵام بەرشەلۆنە ڕەتی کردەوە، چونکە ئەو یاریزانانە بە داهاتووی یانەکانیان دەزانن. بۆیە ئێستەش بۆ پاو کۆپارسێ هەمان حاڵەتی جێبەجێ کرد و دەستبەرداربوونی لێی ڕەتکردەوە. هەر دەربارەی چێڵسی چابی ئەڵۆنسۆ تەبعەن ڕاگەیاندنەکان زۆر بە گرنگی باس لەوە دەکەن کە ڕیاڵ مەدرید دەیەوێت ئێنزۆ فێرناندێزی ئەرژەنتینی بەدەست بێنێ و لە ماوەی ڕابردووش ئینزۆ نەیشاردبووانێ لەوەی کە خەونێتی بۆ ڕیاڵ مەدرید یاری بکا و ستایشی ڕیاڵ مەدریدی کرد بۆ گەرچی کاپتنی یانەی چێڵسی بۆ گەرچی لە یانەی چێڵسی یاریە کرد و هەر ئەمەش وای کرد کە هەر لە وەرزی ڕابردووە ئەو کاتەی لیام ڕۆسینۆر ڕاهێنەر بوو لەسەر ئەو لێدوانانەی کە ئینزۆ دایبوو بە نابەرپرسیارانە و لەسەر ڕیاڵ مەدرید قسەی کردبوو لە کاتێکا خۆی یاریزانی چێڵسی بوو ئەمەش وای کرد لە یارییەکە سزا بدرێت و بەشداری یاریەکە نەکات بۆیە بابەتی ئینزۆ و ڕیاڵ مەدرید بابەتێکی سەرنجڕاکێشە لە میدیاکانە و دەوترێت لەمبارەیەوە زیاتر بڵاوکراوەتەوە ئەوڵێن چابی ئەڵۆنسۆ ئامادەیی نیشان داوە ئینزۆ بداتە ڕیاڵ مەدرید بەڵام لە بەرامبەرا خۆتان زان ئەلۆنسۆ وەرزی ڕابردوو لە ڕاهێنەرایەتی ڕیاڵ مەدرید دەستی پێکرد بەڵام لە بەرامبەرا داوای دەستەبەرکردنی چوامینیەکە ئیتر ئەو کاتە مێنێتەوە سەرەوەی مۆرینۆ کە ئامادەکارەکانی دەست پێکا لە نێوان ئینزۆ و چوامینی ئەگەر مۆرینۆش بژاردەکە قبوڵ بکا بۆ نا ئەکرێ ئەم گرێبەستە بەم جۆرە بچێتە بواری جێبەجێکردن ئینزۆ پەیوەندی بە ڕیاڵ مەدریدەوە بکات و ئۆرلین چوامینی پەیوەندی بە ڕیزەکانی چێڵسیەوە بکات پاش ئەوەی کە ئێنزۆ مارێسکا بە شێوەیەکی فەرمی پۆستی ڕانەرایەتی یانەی مانچستەر سیتی وەرگرت، تەبعەن بابەتی مارێسکا کە کاتێک ڕانەرایەتی چێڵسی مانچستەر سیتی وەرگرت پەیامێکی بڵاو کردەوانێک کەم پەیامێ واتای ئەوەی گەیان. گواردیۆلا و مانچستەر سیتی دەمێک بوو لێکجیابوونەوەیان ڕاگەیاندبوو و ئەو پەیامەی کە بڵاوی کردەوە بەڵگە بوو لەسەرەوەی کە مارێسکا هەر لە مانگی دوانزە ڕێککەوتنی لەگەڵ سیتی کردووە کە کۆتای وەرز گواردیۆلا مانچستەر سیتی جێبجێهێڵێ و ئەو شتانەی کە باس کرا لە کۆتایەکانە لەبارەی گواردیۆلا هەمووی سیناریۆ بوو چونکە سیتی زۆر دەمێک بوو بڕیاری ئەوەی یابوو کە دەستبەرداری گواردیۆلا بێ هیچ پەیوەندی بە دەستکەوتی پریمەرلیگ و پریمەرلیگەوە نەبوو ئیتر بڕیارەکە گواردیۆلا خۆی یاوێتی یا مانچستەر سیتی یاوێتی مانچستەر سیتی لە مانگی دوانزەوە لەگەڵ مارێسکا گەشتبووە ڕێکەوتن، تەنانەت چێڵسی ئەڵێ من لە بەرامبەر ئەم ڕێکەوتنە ناتەندروستەی کە مارێسکا و مانچستەر سیتی پێکەوە کردویانە لەو کاتەیا کە ڕانەری چێڵسی بووە، ئێمە گرێبەستی مارێسکا یەکسەر کە داوای دەستلەکارکێشانەکەی پێشکەش کردووە قبوڵمان کردووە، بەڵام داوای قەرەبووی مادیمان کردووە چونکە کارەکە نایاسایی بووە. ئەو نهێنیەش کاتێکی دیکە بەتەواوەتی باسیەکەین و دەچینە تەفاسیل. مۆندیال شۆم پێشکەش کردن، وەکو پێم وتن گفتوگۆی دەرەوەی یاریگا لە پاش کۆتاییهاتنی یارەکەی نەرویج و کۆتدیڤوار پێشکەشتان ئەکرێت. تا بێگەشتنەوەکانی تر بە خواتان ئەسپێرم، خواتان لەگەڵ.